هاتینە لای بەڕێوەبەرایەتی توندتیژی دژ بە ئافرەت و خێزان لە نزیکەوە، ئێمە ئەم بەڕێوەبەرایەتیە لای ئێمە بەڕێوەبەرایەتیەکی زۆر هەستیارە و زۆر پیرۆزە، لەبەرئەوە ئەم بەڕێوەبەرایەتیە لە پای ئەو هەموو کێشەی کە هەبوو لە ناو کۆمەڵگای ئێمە حکومەتی هەرێم ئەم بەڕێوەبەرایەتیە گشتیەی ئیستحداس کرد کە ئەم بەڕێوەبەرایەتیەش سەر بە بەڕێوەبەرایەتیە گشتیەکەیە خاتوونێک بەڕێوەبەری گشتیەتی کوردەخان ئێمە لەم کۆبوونەوەیە لەگەڵ بەڕێز کاک ئەمی سەرکەوت کۆبوونەوەیەکمان لەگەڵ سەرجەم بەشەکان و ئەفسەر و لێپرسراوان کرد ڕۆچینە ناو هەموو کێشەکانیانەوە لەبەرئەو ئەم بەڕێوەبەرایەتیە بەڕێوەبەرایەتی وەکو باسم کرد ڕاستەوخۆ پەیوەندی بە کێشەکانەوە هەیە و هێڵی گەرمیان هەیە لە نوقتەی دەستپێکردنی کێشەیەکەوە کە تەلەفۆنیان بۆ دەکرێت جا چ ڕەگەزی بڵێن ناو خێزانەکە تاکێ بێ لە خێزانەکە سەرۆکی خێزانەکە بێ کچێک بێ ئافرەتێ بێ یاخود کێشەیەکی کۆمەڵایەتی ئەمان تەلەفۆنەکەن و تەلەفۆنەکە کراوەیە هێڵی گەرمە لەوێ کێشەکان دروست دەبێ زۆر جار ناگاتە دادوەر کێشەکان ئەمان چارەسەری دەکەن بەشی جیاجیان هەیە دەستخۆشیان لێ دەکەین کاری زۆر باشیان کردووە بە ئەمانەتەوە کەیسەکانیان پاراستووە لەبەرئەوەش تایبەتمەنی خۆی هەیە کە کێشەیە دێتە بەردەستیان ئەمان بە ئەمانەتەوە کێشەکان دەپارێزن ناوەکان دەپارێزن و هیچ لێرەوە ڕایدەگەێنم هیچ کەسێک بە دوودڵی نەیەت مامەڵە لەگەڵ ئەم بەڕێوەبەرایەتیە بکا پێی وابێ شتەکانی تەسەروب دەکا یان ئاشکرا دەبێ لێرە هەموو کەیسەکان و هەموو تایبەتمەندیەکانی کێشەی خێزانی پارێزراوە بە ئەمانەتەوە هیچ مەترسی ئەویان نەبێ و کاری باشیان کردووە و کێشەیان هەیە پێداویستیان هەیە. ئەو پێداویستیانەی کە هەیانە بۆ ئەوەیە کە زیاتر بتوانن کار و ئیشەکانیان سەرکەوتوو بێ و مەترسیشیان لەسەرە ئێمە هەوڵەدەین و داواکاریەکانی هەموو ئەم بەڕێوبەرایەتیانە و کۆی ئەوەی کە من سەردانم کردوون دوایی دەیبەم بۆ لای بەڕێز کاک قوباد و بۆ لایەنە پەیوەندیدارەکان لە وەزارەتەکەی خۆشمەوە ئەوەی پەیوەندی بە خۆمانەوە بێ من و بەڕێز وەزیری ناوخۆ بۆیان جێبەجێکەین ئەگەر ئەوی لە دەسەڵاتی ئێمە نەبێ ئەیبەینە سەرەوە لای بەڕێز جێگری سەرۆکی حکومەت و ئەوش قسەمان کردووە ئیتفاقمان کرد لەسەر ئەوەی کە من کۆی ئەم هەموو مشکیلانە و داواکاری و کەموکوڕیەکان بە هەردوو دیوەکەی و تەقیمشی دەکەین دواجارش پێداویستەکانیان شوێن بە شوێن بەپێی ئەو ڕاپۆرتانەی کە لامانە یان من بۆ خۆم بە چاوی خۆم بینیومە، ئامانجی سەردانی من بۆ شوێنەکان ئەوەیە کە من بچمە ناو خەمە حەقیقیەکانەوە، یانی خۆم شتەکان بە چاوی خۆم ببینم نەک بە شەفەوی بە زارەکی و بە تەلەفۆن و وانە. بەڕاستی هاتنی بەڕێزیان بۆ لای ئێمە پاڵپشتێکی مەعنەوی زۆر زۆر گەورەیە، ئێمە لە دوو لایەنەوە ئەمەی ئاماژەی پێدەم، لایەنی یەکەم وەک بەڕێزت ئاماژەت پێکرد هاتنی بەڕێزیان بۆ یەکەم جار وەکو بریکاری وەزارەتی ناوخۆ تا ئێستا ئەم بەڕێوەبەرایەتە لەسەر ئاستی باڵا بەم شێوەیە هیچ بەڕێزێک بەو شێوە شێوازە سەردانی نەکردووە کە هاتنی بەڕێزیان مانای گرنگیدانە بە بە ئەرکەکانی ئێمە دووەم دانیشتنیان و کۆبوونەوەیان لەگەڵ یەکە یەکەی لێپرسراوانی بەش و هۆبەکانی ناو ئەم بەڕێوەبەرایەتیە پەیامێک بوو بۆ ئێمە کە بەڕێزیان ئەگەرچی تازە هاتۆتە ئەم ئەرکە تازەیەوە بەڵام وەکو لایەنە مەعنەویەکە شارەزایی و زانیاریی زۆری لەسەر ئیشەکانی ئێمە هەبوو و ئەوە بووە مایەی جێگەی دڵخۆشی ئێمە ڕەنگە بەنیاز بین هەنێ مەعانات و شتی تایبەتی خۆمان باسی کەین بەڵام زۆربەی زۆری لە وتەکانی بەڕێزیان ئاماژەی پێدا کە ئاگاداری ئەرک و ئیشەکانی ئێمەیە لە نزیکەوە گوێی لە هەموو بۆچوون و پێشنیارەکانی ستافەکانی ئێمە گرت و پەیمانی پێمان دا کە هاوکار و پشتیوانێکی باش باشی ئێمە دەبێت ئێمە ئێستا هەست دەکەین بەڕێزیان قەڵایەکی زۆر پۆڵاین و بەهێزن بۆ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی لە ناو وەزارەتی ناوخۆ.